خوا سەرکەوتویان کا خوایە یەکەمی عالەم و ئێراق بن نەورۆز خوایە. ئەرێ وەڵا هەتا ماوم هەر دوعای بۆ ئەکەم ئەی چی خۆ قابیلە هەر ئەو ڕۆژە نیە سەعاتێک و بۆ کاتی بێ هەتا ماوم هەر دوعایم بۆ ئەبێ بەشەر ئاوی خواردۆ لە کانی نابێ بەردی تێخا بێ بە وەفا بێ. دوای کارێکی تۆڕی 964 کە دوێنێ دایە حاجییەک سەرقاڵی نوێژکردن بوو لە یاریگای نەورۆز و دوعای بۆ یانەی نەورۆز دەکرد، ئەمە کاردانەوەیەکی زۆری بەدوای خۆیدا هێنا و ئەمڕۆ یاریگای نەورۆز و یانەی نەورۆز بانگێشتی دایە حاجیە و کوڕەکەیان کردووە و ڕێزلێنانیان پێبەخشی و تکتی یەک ساڵی یاریەکانیان پێبەخشی کە دەتوان بێ بەرامبەر ئامادە بن. دایە گیان سڵاو لێ بێ. بانم سڵاو لە تۆش. ئەم تکتێتان وەرگرتووە بۆ یەک ساڵ و ئەم وەرزە نوێیە خۆشحاڵین بە قوربان مەرەوە. گوێم لە دەنگە نییە ئەو شتە تۆزە داگرە. خۆشحاڵین قوربان هەست چۆن بکەم ڕای تۆ بۆ یاریگای نەورۆز؟ وەڵا زۆر خۆشحاڵ بووم زۆر هەستێکی خۆشم بوو یانی ئەو پەڕی پێشوازیەکی زۆر زۆر بەڕێزیان لێکردم زۆر بەڕێز بوون هەمویان بەخوا هەر هەمویان قوربان. ئەمان بەڵێنی چیان پێیت؟ وەڵی بەڵێنی تر هەموو شتێ. هەموو شتێ. ئەرێ وەڵا وتی بۆت دەکەین بە سپرایز. تکتی یاریەکانیش بێ بەرامبەرە بۆ خۆت و کاکە محەمەد. هەموو شتێک کورە هەموو شتێکیان بۆ کردوین بەخوا قوربانم خوا سەربەرزیان کا خوایان نمونەیان زۆر بێ ئیشەڵا لەگەڵ تۆ خوا سەرکەوتویان کا. زۆر سپاس وابزانم لەمەودا بەڵێنەوەشی پێدراوە کە بی بە یاریزانی تازە پێگەیشتوانی نەورۆز. وەڵا ئیشەڵا نازانم جارێکە دیار نییە. ئەتەوێ ببی بە چ یاریزانێک؟ وەڵایی هەموو یاریزانەکان بەتوانان هیوادارم ئاستم وەکو مارادۆنا بێ کلاودیۆ مارادۆنا. ئەی وەکو یاریزانەکانی یانی نەورۆز؟ وەڵا هەموویان باشن عەیبیان نییە وەکو ئاسۆ و باکۆ و هەموویان. وەکو هەموویان؟ ئارە وەڵا. دایە گیان تۆ مە دابنێ با دەستە هیلاک نەبێ. پەیوەندی زۆر پێوە کرا؟ ئەرێ وەڵا سێ پەیوەندیم پێوە کراوە لە دوێنێوە. لە دوێنێوە؟ بەڵێ بەڵێ. هێشتا هەر دوعا بۆ نەورۆزەکەی؟ ئەرێ وەڵا هەتا ماوم هەر دوعای بۆ ئەکەم ئەی چی خۆ قابیلە هەر ئەو ڕۆژە نیە سەعاتێک و بۆ کاتی بێ هەتا ماوم هەر دوعایم بۆ ئەبێ بەشەر ئاوی خواردۆ لە کانی نابێ بەردی تێخا بێ بە وەفا بێ. من ئەو ڕێزەیان لێگرتوم هەتا ماوم لە بەرچاومایە. ئەو هەموو پێشوازی و ڕێزە ئەرێ وەڵا مەمنونیانم سپاسیان ئەکەم خوا سەرکەوتویان کا. لەمەو دوا ئامادەی هەموو یاریەکە بی؟ ئەرێ وەڵا ئیشەڵا بەس مەگەر نەخۆش بم یا لە ماڵەوە نەبم یا مەجالم نەبێ ئەرێ وەڵا ئیشەڵا هەر یەم هەتا ماوم هەتا توانام بێ. دۆخ و گوزەرانتان چۆنە؟ وەڵا ئیتر با با باسی نەکەم کورە با هەر لە دڵی خۆما بێ. بۆ؟ بەخوا ئیتر با هەر لە دڵی خۆما بێ. ئەوەی کە هەیە لێرە ئێستا ئێمە لە ناو یاریگاکەین لە ناو ساحەکەین کە تا چەندێ دڵخۆشی وڵا زۆر زۆر دڵخۆش و دڵفراوانێکە و ئەمجارە زیاتر و زەو پێ ئەبەخشێ و دڵفراوانی تو ئەمجارە کە بێتە ناو یاریەکە یاریگاکە حەزەکەی هەر لە ناو یاریگاکە بی شەویش نەڕۆیتەوە ئەو نەخۆشە. لێرە میوانمان هەیە لە پشتەوە دەستەی هەندەرانی یانەی نەورۆزیش لێرەن. بەخێراتنیان ئەکەم خوایە بەخێر بێن ئیشەڵا. بەخێر بێن. سەلامەت بن لێی بن یاخوا. لەمەودوا چۆن پاڵپشتی یانەی نەورۆز دەکەن؟ لەم دایەوە ئێمە زۆر دەرسمان وەرگرت یانی لە هەر کات و ساتێکا نەورۆز پێویستی بە ئێمە بێ ئێمە ئامادەین چونکە ئەمە دەرزێ بوو بۆ هەموو هاندەرانی نەورۆز بۆ وەرزشەوانانی سلێمانی یانی بوونی دایە لە یاریگایە بۆ خۆی گەورترین سەروەری بۆ ئێمە و بۆ یانەی وەرشی نەورۆز. لەمە دوا کاکە محەممەدیش وابزانم یەتە ناو یانەی نەورۆزەوە چۆن پاڵپشتیەکەن ئێوە؟ کاکە محەممەد لای ئێمە وەکو لۆگۆی نەورۆز تری پارێزین تەواو ینی شتێک نەما لەوەی کە دابڕێ لە یانەی وەرشی نەورۆز وەگەو لۆگۆی وایە هەموومان یخینە سەر سنگمان. یانەی نەورۆز چێ گەێنێ لای تۆ؟ عەشق خۆشەویستی دایە گیان نمونەیەکی زۆر جوانی پیشانی هاندەران نا بەڕاستی ئەمە ئەیسەلمێنێ عەشق و خۆشەویستی نەورۆز گەشتۆتە ئەو پەڕی نازانم بڵێم چی یعنی من ئێستا دڵم پڕە بەڕاستی هیوادارم هەموو دایکان هەموو هاندەران وەکو ئەم دایە جوانە کە هاتووە بۆ ئێرە ئەمە دەستی ماچەکەین خزمەت یەکەین تەواوی هاندەرانی نەورۆز خزمەتەکەین بەڕاستی ئەمە دەرسێکی زۆر گەورە بوو بۆ ئێمە یعنی نەورۆز عشقێکە لە هەموو ماڵێکە لە هەموو دڵێکە لە هەموو کوچە و کۆڵانێکی ئەم شارەیە لە هەموو عێراقە ئەمە جوانترین عشقەکە نەورۆز هەیەتی هەتا بتوانین وەکو سەرۆکی دەستەی هاندەران و ئەندامەکانی و سەرجەم هاندەران ئێمە خزمەتکاری هاندەرانە بین و خزمەتکاری نادیەکەمانە بین. لەو بەرەوە ئەڵتراسەکان دانیشن شوێنتان بۆ دیاری کردووە ئێستا بۆ دایە مەحبوبە؟ دایە لەسەر سەرمانی دانین نەک لەسەر کورسیەکان لەسەر سەرمانی دانین چونکە ئەمە ئەمەی تر ئەمە وای لێکردین بەڕاستی ئەونەی تر عاشقی نەورۆز بین. یعنی زۆر خۆشحاڵین بەوەی کە ئەبینین دایکێکی ئاوا گەنجێکی جوانی ئاوا کە یەنام یاریگایەوە ئەگەر ئەمە عشقێکی زۆر زۆر پڕ چێژ نەبێت ناک ئەمە ئەمە ڕوونایە هیوادارم ئەوانەی کەش هەمووی چاو لە دایە و لە کاکە و لە گەنج و لە پیر و لاو و بە تەمەنەکانەوە چونکە وەرزش عشقێکی گەورەیە بە تایبەتی کە ناوی نەورۆزە ئەو بۆ ئێمە زۆرە. زۆر سپاس بۆ ئێوە لە کۆتاییا پەیامت چییە؟ زۆر دەستخۆشیان لێکەم و یاخوا هەر نمونەیان زۆر بێ و ئەمجا هەموو کەس هەر نەورۆزی بەلاوە جوان بێ و نەورۆز خۆشە و نەورۆز نمونەیە تایبەتە لە هەموو شارەکاندا. قوربان تر زۆر سپاستانەکەم. زۆر سپاس بۆ تۆ هەر تەمەن درێژ بی زۆر سپاس ئەکەم بەڵێ زۆر سپاس ئەکەم دایە گیان دەستێ ماچەکەم زۆر سپاس ئەکەم بەڵێ کە گوێبیستی بوون ئەمە ئەو گرتە ڤیددیوە بوو کە دوێنێ لە تۆڕی 964 بڵاو بۆ کە تیایدا دایە حاجیەک لە کاتی نوێژکردندا دوعای بۆ بردنەوەی نەورۆز دەکرد ئەمە کاردانەوەکانی بەدوای خۆیدا هێنا کە یانەی نەورۆز ئەمڕۆ دایە حاجیەک و کوڕەکەیان بانگ کرد تکتی وەرزی نوێی یاریەکانی سەرجەم یاریەکانی نەورۆز کە لەناو یاریگای نەورۆز بە ئەنجامەگەندرێ بێ بەرامبەرە و دیاریشیان پێدا و ڕێزلێنانیشان بۆ کردن.